وەڵاهی بەڕاستی وەزعێکمان بوو، چەند جارێکیش خۆمان بە پارەی خۆمان بە گیرفانی خۆمان نەختێ جۆگەلە و شتمان کردووە و نەختێ چیمەنتۆمان کرد، بەس ئەوە نە لە قوڕوقوڕاوەکە نەجاتمان بێ. بەڵام لەم دوایە یەک جار کەڵکی نەما، هەر خزمێکیشمان فەرموومان بکردایە وەڵایی نایەنە گەڕەکە و گەڕەکەتان کەڵکی نییە، ئەگینا بەخوا کەڵکی نەبوو. یەک جار لەم دوایە جۆگەلە و سیانە گشتی هاتە ناو ماڵەکانەوە، مناڵەکانمان تەلەبە بوو، سەیارەمان بۆیان نەگرت، لەسەر فەرعەکە دایانەگرتن. لەسەر فەرعەکە زستان چەترمان بۆیان نەبرد هەتا سەر فەرعەکە سوار سیارەمانە کرد و ئەچوین ئەمان هێنانەوە، یان و ناینە کۆڵانەکانتان، پارەی دنیاشیان لێمانەسەن بەخوا. بە جوهدی کاک شاهۆ بۆمانی کردووە، زۆر مەمنونین، دەست و چاوی خۆش بێ. ئێمە ئەگەر ئازایەتی ئەو نەبوایە هەر نەئەکەوتینە بیری هیچ حکومەتێک و هیچ لایەنێک. لەگەڵ کاک شاهۆ قسەشیم کرد لەگەڵیا، وتم ئێمە زۆر مەمنونی توین کاک شاهۆ، ئەگەر هەبەس مەجارێکەشمان بۆ بکەیت لە چڵکاو بۆ گەنوسیاناوەکە نەجاتمان بێ، مشیلە نییە قیر و سەب و شتیشمان ناوێ. ئیتر ئەوە بوتی وتی گشتان گشتی بۆتانەکەین. چەنەهای وەختە ئێمە دەنگمان یاوە بە گشتیان، وتویانە ئیشتان بۆ ئەکەین ئیشەڵا. کاک شاهۆ لە ئەخیریشە دەنگیشە هێنێ، سەرکەوتویشە بێ، من لەو بڕوایم ئیشی باشتریشمان بۆ ئەکا. زۆر زۆر مەمنونین، ماڵی ئاوا بێ یاخوا سەرکەوتوو بێ.